هێزەکانی پێشمەرگە و کەمیشە بەڵند و پا دەکەن و کابەرگری لە خاک و ئاوی کوردستان بکەن و بەورەیەکی پۆلاینەوە ڕووبەڕی تیرۆریستان ببنەوە. ڕاشی دەگەێنن هەمیشە چاوکراون بۆ ڕێگریکردن لە هەرپەلامار و پیلانێکی دوژمنان. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگریەوە بەورەیەکی پۆلاینەوە ڕووبەڕی تیرۆریستان وەستاونەتەوە و سەنگەرسازی تەواویان کردووە بۆ بەرپەرزدانەوەی هەرپەلامارێکی تیرۆریستان. فەرماندەیەکی پێشمەرگەش ڕای دەگەێنێت پێشمەرگە هەموو کات چاوکرا و جان لەسەر دەستە بۆ پاراستنی نیشتیمانەکەی و هیچ دۆخێک کاریگەری ناکاتە سەری. هێزی پێشمەرگە هەموو کاتێک لە ئامادە باشیین لە هەموو کاتێک سەنگەرەکانمان تۆکمەیە، فەرقی نییە چ زستان چ هاوین، ئێمە هیچ فەرق و جیاوازیەک نییە بە وریەیەکی بەرزی پۆڵاینەوە. هەموو گەلی کورد دڵنی ئەکەینەوە کە هیچ شتێک نابێ ئیشەڵا چەندێک ئێمە لە سنووری قەرلەم سنووری خۆمانان ڕووبەڕووی دوژمنابنێتەوە بە هەموو هێزێکی پۆڵاینەوە بە وریەیەکی بەرزەوە ڕووبەڕویان بنێتەوە و تێکمان شکار. ئەمەدە باشی دابن ڕووبەڕووبنەوەی تیرۆریستان دەخەرێتە بە بەڕاستی پێشمەکەمان دەوریشی کاریگەریان بینی و نەیان توانین تیرۆریستان بستێکیش بێنە پێشەوە لە مۆڵگەکە لە هێزە لە مقەڕەکانی ئێمە. بەڕاستی زۆر زوو بە زوو تێکیان شکاند و هیچ دەوریشیان نەبوو بەڕاستی دێرەکانە. پێشمەرگەکان مازاد و زۆر زۆر بورە بەرزن کە خەڵکی کەرکووکیش دڵنیا دەکەینەوە. پشت بەخوای گەورە بە هێزی پێشمەرگە ئێمە زۆر سەنگەرەکانمان تۆکمەیە، هیچ حسابێ بۆ ئەو شەمشەمە کۆرانە ناکەین. پێشمەرگە جیان لەسەر دەستەکانی کوردستان وەک هەمیشە بەڵێنی خۆیان دووپات کردەوە کە تاوەکو ئەوان بمێنن ناهێڵن هیچ کەس و لایەنێک ئارامی کوردستان بشێن. ئەوەشی بەنیازی پەلاماردان لە سەنگەرەکان نزیک بێتەوە. ئەوە سەنگەرەکانیان بۆ دەکەنە گۆڕستان. هەمیشە ئامادەین بە هەر شوێنێک ئەمرمان پێ بکرێ دوژمنان دەشتێنین، ئیشەڵا هەمیشە هێزی پێشمەرگە سەرکەوتن بەدەستێن هەر سەرج دەکەین. هێزی پێشمەرگە نەک بۆ ئێرە، بۆ هەموو جیهان سەلمەندی کە هێزێکی پۆڵاینەوە چۆک نانە دانات بۆ هیچ کەسێک و هەردەم لە ئامادە باشی داین دژی تیرۆستان تا سەر ئێسقان دژایەتیانەکەین. ورەمان زۆر زۆر بەرزە دڵنیاییشە دێن بە خەڵکی کەرکووک، مەگەر شەمشەمە کۆرەکان بەسەر جەنازەیەمەدا هێرشکە نەسەر ناو کەرکووک و بچن ناو کەرکووکەوە. ئێمە وەکوی هێزی پێشمەرگەی کوردستان ئامادەین هەموو دەمێ دیفاع لە خاچی کوردستان بکەین و بە تایبەتی کەرکووکی خۆشەویستمان ئامادەین هەموو دەمێ خۆ بە کوشتن دەین لەسەر بستێکی خاچی کوردستان. دنیای دێنە خەڵکی کەرکووک هەتا قەترێک خوێن لە لەشمان ئامابێت بەرگری لە خاکی کوردستان و خەڵکی کەرکووک دەکەین. دنیای دێنە خەڵکی کەرکووک و هەموو کوردستان بە تایبەتی کەرکووک دڵنیاتان دەکەینەوە هیچ هێزێک ناتوانێت هێزی پێشمەرگەی کوردستان بەزەینەک شەمشەمە کوێرەکانی داعش. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان دڵنیاییت دێنێ شاری کەرکووک کە تا خوێنمان یەک دڵ بخوێنمان لە لەشماندا ما بێ ئێمە دیفاع لە شاری کەرکووک و کوردستان دەکەین. هێزی پێشمەرگەی کوردستان هەر لە سەرەتای دروستبوونیەوە وەکو هێزی بەرگریکار لە هەژاران و چەوساوان دەرکەوتوو هەمیشەش لەو پێناوەدا خەباتی کردووە. ئەمڕۆش لە شەڕی دژ بە تێرۆریستانی داعش پێشمەرگە نەک بە تەنها بەرگری لەگەلی کورد دەکات، بەڵکو لەسەر هەمان ڕێبازی جارانی بەرگری لە هەر گەل و نەتەوەیەک دەکات کە ستەمی لێ دەکرێت. لە دوا سەنگەرەکانی هێزی پێشمەرگەوە هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.